حەسەن دەی کاکە حەسەن. ئەوە میوانی دە شوێخای دێن. ئەو هەموو گەورە پیاوە دێن کوڕە عەیبدارم نەکەی حەسەن. کورە باش باش خەمت نەبێ نا. بە قورئان نان ڕاوم دەکەی حەسەن. ئەها باشە ئەو پشتی شتەی جوان ڕێکەوە باشە حەسەن. باشە باش گیان باشە. بەرت مەرە. کورە تۆ مت لەگەڵ من خەمیست نەبێ نا. ئاگات لە چاوەکەی بێ باشە بەیانی. بە چاوان. ئەوە چیە ئەو زەڕڵە عەسەن وا وە پشتی خاکەوە خستوە؟ وەڵاهی لێوم داناوە گوتم دەبینی ئیشیان پێ ئەخە جا نابێ نا بەقورعان ئەمیش بەگەر پێ دەرێ. ئەوڕۆ کێ دێ؟ کوڕە دێن کاکە ئەتوو پشتی شتەی چاکە جوان دەی ئاگات لە سەماوەرەکەش بێ باشە؟ سەماوەرەکە چاک تەماشایەکی دەکەم. دەی. ئەتوو پێشتر بۆ پێت نەگوتووم؟ ئەتوو گەر میوان دێ دەبێ پێش پێم بڵێ ئێستا سەماوەرەکەش سارد. حازریکە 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 جوان باشە؟ عومەر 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 وەرە وەرە. ئەوە چۆنە؟ بۆ چی؟ لەسەر سەری کوێخا ڕاوەستین بەڵکو. کوڕە حەسەن کاکە ئەمیش بەدەرکردن دەدەی حەسەن لێکە بەسەری لابەر بۆ لای بە لای بە لای بە حەسەن بەکەڵک نا لای بە لای بە. ئەمە عومەر. ها جوان جوان جوان. بۆ بۆ کوێخای ناڵێی؟ داخوا ماندووبوونەوە دەری کاکە پاداشتێکی نییە. دەدەینێ دەدەینێ. وەرە حەقیقەت دەدەینێ. پیشەکەی بە جوانی ئەمن لێت بۆ ئەوە هات هات مام شێخا. سلام علیکم. مام شێخا بەخێرێی. چۆن چاکە؟ چاوان چۆنی بابا؟ مام شێخا بەخێرێەوە. حەسەن چۆنی؟ چاوان. خۆ چ دەکەن ها؟ یاخوا وەڵاهی خەریکی مام شێخا خەریکی ئەو شتانە مەزبووتیان دەکەن هەندێکیان شل بوون وا بڵێن هەندێکیان هاوێنە کەوشتە. خۆ گلەیت لێ نییە. ئەوە ئەوەی جارێ کوشتن. نا نا بڵێ بڵێ مە کوشت دەی بڵێ مە کوشت. کوڕەوە کوێخای کوشت. کوڕەوە کوێخای بۆ خۆ سەر. ئەشهەدو بیللا. ئەی سێوا مەکە لە نێو جوان هەمووی بۆ ئەوە کە باشە. مام شێخا بەخێر بێی یاخوا سەرچاوت کە ئەڕەبی. بەدی حومەر. بەڵێ مام شێخا. چایچێکەت دوانێ کرد تەکمیل حازرە لە هەموو شتێک حازرە بەس ئەتوو ئەو دەست ئێمە چن پێتن. دەست نەچۆتە سای بەچ. ئەوە لە شوێنەوە. کوڕ ئەوە جەدەل من هەتا ئەمنت لەکەن بە من هیچ پاک ناکەی. تۆ جارێ لاقم دەشی با بڕێک دانیشم سەری مەرینەکەت ڕێک خستووە. کوڕ ئەمە سبەینێ عەشایری دنیا هەموو سەر دەکەن. عومەر حەیا ئەم نەبێ. ئەمت نەبێ مام جوان ئەول. حەسەن جوان حەسەن جوان. پێی دەبێ شتێکی بێ. چاکێ وێنم. وڵام بخێ. پشتم دێشێ عومەر. وانێکە. وەرە پێشێ وەرە. ئاوەشێ ناوتۆ. ئەوە حەسەنە حەسەنە. تۆ حەسەن لێی ناسم. وەڵڵا ئەو گوندەم هەموو کردووە تا ئەوە دەست کەوت. دەزانی چەندی پرتوقالە؟ کوڕە دە بۆ خۆتێ ناڵێم کوڕە چا چا لەوێ کابرا دەستاوی خۆش بێ. خۆ هەموو کەس نازانێ چای تێکا چاوی من. چایەکی دینی دەستانی پێوە دەخۆی. کوڕە چای چ دینی؟ نەبێ. نا نا خەمت نەبێ. ئەوە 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 نە دەستی دەلەرزن ناڵم نینۆی کوڕە خەمت نەبێ نا. کوڕە جا بلەرزی جا حەیان دەچی. خەمت نەبێ. ئەمن لەو دیو ئەو دیوان ڕا میوانم دێ سبەینێ. پێم گوتووە گوتوومە وەڵڵاهی فەلاقم بەسەر. ئارێ ترساندوومە لەوەی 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 مەترسە. کوڕە کچ سامێ کوێخای پێ گوت بێ پێم خۆشە حومەر کوان گۆرانی بێژەکانی ئەمن لەوێ دیوەخانێدا بە تەنی تاقێ. چاکە شتێکی مابوو مام کوێخا. ناخۆم جەلێ ناخۆم جەلێ ناخۆم جەلێ لەوێی دانێ ئەتۆ هەڕوو بە دوو سێ قسان لەگەڵ. حەسەن دەبێ بانگت کەم کاکە. باشە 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 باشە. ئەگە وانەیەک نەبێ جارێ تۆ ڕۆ سەماوەرێ. باشە تخوا بە چای تێ. ئەو پێم گوتە گوتم وەڵڵاهی. گوێت لە من بێ گوێت لە من بێ. باشە باشە ئەدی دە بۆ ئامادەکاری کاوڕەکانت چ کرد؟ خەمت نەبێ دووم لە عەرزێ داون هەر یەکی 300 کیلۆ دەبن. الحکم للە باشە دوو کاوڕان ئەتۆ دەرخوا خوا کوێخا لە بۆ خۆی نیو کاوڕی دەخوا پێم سەیرە ئەتوو بە دوو کاوڕان ئەمن میوانم دێ لە بیتوێنێ لە دیوی ئێرانێ ئا زۆرن زۆرن زۆر دووی دیکەش لە حەرزێ لە شەوێ یەکی دی بەس نیە ئێوارێ بە دوو دوو دووی دیکە دە باشە خۆ سبەینێ نیوەڕۆیە دێن خۆ. باشە دی تۆ لە بۆ گۆرانی بێژان نەمگوت باشە چاوی من ئەدی ئەتۆ نازانی ئەو دیوەخانە گۆرانی بێژی دەوێ حەیران بێژی دەوێ ئەمن میوانم دێن لەو دیو ئەو دیوان ڕا لە بیتوێن و پشدەرێ ئەوجا لە دیوی ئێرانێ ڕا ئەو خزمە دێن هەموو ڕەئیس عەشیرەتن باشە ئێستا ئەو عالەمە بێ لێرە دانیشی چاو لە دم و فڵقی من و تۆ کا ئەدی نابێ حەیران بێژێ گۆرانی بێژی دەنگ خۆشی لێ بێ. کوڕە مشوورم خواردوە مشوور. کوڕە مشوورێ کوێت خواردوە هێندە تۆ پیاوێکی کەم نەبم کوڕە بۆ خۆت بۆ دەڵێم. ئەتوو دەیڵێی؟ ئای چۆن ئەرێ وەڵا بۆ خۆت بۆ دەڵێم. جا باشە تۆ مەسەلە تەماحەکە نیە خۆ دەبێ دەنگە کەشت خۆش بێ خۆ نابێ حەیای پیاوی بەری لێ نەزەنی. خۆشە بۆت دەڵێم تاقیکەوە گە بەدڵی نەبوو بۆت دێنم گۆرانی. دە فەرموو فەرموو بیڵێ دەی. لە یاری خۆم زیز بووم کچێ لە عالەم وایە جێژم سەودایە لە سەری دایم کچێ وەک بولبولان دەبێژم چ برین لە خۆم شک نابایم وەی بێ برین خوێناو دەڕێژم گەوهەر گیان گەوهەرێ و چاوبازی ئەبرۆ کەوایان لە گەرنی خۆت وەردایم. چیا لەیل و یاقوت و مەرجان. باشە باشە دەی لێوە ڕەقەی لێ ناکا. بەدڵیت نەبوو؟ بەس وەڵاهی دەڵێم بەخوا زۆرت داخوا بە کەیفێ نەبوو. وانێ کە هیچت هەڵنەکردبوو تەزیل و مەزیل لە خوارێ. باشە عومەر. وەڵاهی شەر بێ پیسیان دەڵێی بەڵام هەر بە کەیفیم نیە مەجلیسی نەبوو. هەر گڵە دوورەکەی هەر گڵە دوورەکەی. مەسەلە گڵە دوور نیە. هەڕۆ گۆرانی بێژەکانم لە بۆ بانکە بە حەیام نەچی ئی تۆ هەر ئیحتیات بە هەر هەبێ سوتفەیە دەبینی یەک لێک داڵێ ئەو بۆت نیە بێ سارە چم شازی گۆرانی بێژان بۆ دێنم. کوا چی هەم لە بۆ دێنی دەبڕۆ باشە دەبڕۆ دەی خۆش کە خۆش خۆ ئەمە دەبێ تاقیکردنەوەی کوڕە خۆ بۆ سبەینێ نیوەڕۆیە دێنێ. کوڕە سبەینێ نیوەڕۆ ئاخە من نابێ ئامادەکاری خۆ بکەی کاکە. ئێستا بۆت دێنم بە چاوان. ئەدی تێ حەیام بەرن گۆرانی بێژ دەبێ. خەمت نەبێ دێنم تاقیان کەوە. شاعر و مەعران. بە دڵی خۆیان هەڵسەنگاندن چیە هەت بە دڵی بوو ئەوی ئەوی دێڵیتەوە. فۆلکلۆرم لە بۆ بێنە ئەدی تو نەربوو ئامادە بکەی. بە کەیفی خۆشیان پارەی دێ. دە هەڕۆ دە هەڕۆ. خەمت نەبێ خەمت خەمت نەبێ مام شێخ. عەسان عەسان. بەڵێ بەڵێ مام جوخە بەڵێ. ئەی بە زیاد نەبی کوا باشە. بەڵێ مام جوخە بەڵێ فەرموو. کوڕە دە هەڕۆ چایەکی بێنە. وەڵا چاکە کڵوی ئەوە بۆ دێنم خەمە نەبێ. دە هەڕۆ چایەکی. باشە باشە. دە خۆ چایەکی لێ دەکەی هەڵوار. تۆ پێغەمبەرێ خوایە. وەرە جا وەرە ئیشی خۆ بەدە بە بەچی بە کێ دەسپێری بە عومبەری ها نە گۆرانی بێژی حازر کردو کە بزانم چای وەڵای مام جوخە چاکم بۆ لێ ناوی. لە ماڵشت ئەو چا نەخواردوتەوە. جا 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 تو بێنە دێرەی دانێ بەزارێ وەی خۆم. باشە بۆ لە ڕاستێ تاسەکەی دانای لە ئەدێری دانێ. باشە تۆ چا بەبێ ژێر پیاڵە چۆن دەبێ؟ ئەویشت دەوێ؟ کوڕە ژێر پیاڵەی دێ خۆ ئەدی باشە تۆ ناڵێی گەنجم و دەیکەم بە دوو؟ کوڕە تۆ لە گەنج و لە دووان گەڕێ جا بۆ من قەیدێ نا بۆ منی مەهێنە ما ئەگە میوانەکە هاتن ژێر پیاڵەی دەبێ لەگەڵ بێ بە چاوە ئێستا بڕۆم چ بوو؟ بڕۆم؟ خوای گەورە ئەوەندە ئەتۆ دە هەڕ و داچۆ لە پێش ئەوە ڕۆشتم ماکە. ئەوەندەی دەرکە لێ کردووینەتەوە وەڵڵا بیللا من دەزانم ئاخیری ئیشەکەم هەموو لێ تێک دەدەنەوە. ئەوەندە دەمێ ئەو عالەمە بێ شکۆ و قووەت و قودرەتێ کوێخای ببینی. عومەر، وانێک عەسان، عەسان. بەڵێ مام شوخە بەڵێ. وەرە بابە وەرە. هاتم هاتم. وەرە ڕەبی دەست و چاوت خۆش بن. عومەر ئەوەتی هەیە ئەوەندەی کردوە چاپی چاپەزێ چاکی لە بۆ بنێ. مام شوخە ببورە. ئە. سینەکەی با بێنمەوە. سینی جا سینی لە بۆ لابردنی سینی لە بۆ چیە؟ تاوی لێ و دەلای بە. باشە عومەر بۆ نەهاتەوە؟ لە بۆچ نەهاتەوە؟ ئێساوە ئێوارێ هەتا سبەینێ ئەو ئامادەکاریە چۆن دەکرێت؟ کوڕە خەمە نەبێ عومەر هەموو شتێکی لە دەست دێ لە دەست ئەوەندە کوڕە خۆ دەیگوت هەمووم حازر کردووم باشە کە حازری کردوو لە بۆ ناهێنێتە ژوور؟ ئێستا دەیهێنی پەلەی مە چاکە بەدڵ بوو؟ هەڕۆ هەڕۆ بەدڵم دووبارە نەکەمەوە؟ بەدڵم بوو دەست و چاوت خۆش بێ ئەگەر هاتن مەجلیس سبحەینێ کوڕە چایەک سینێ چێ جوان بینێ چێ ستینی. کوڕە خەمە نەبێ نا کوێخا تۆ دەڵێی عەسەلت نەناسیوە. دە هەڕۆ دە هەڕۆ دی دە باشە باشە هەڕۆ. هەڕۆ لە دەر چێ ڕابزانە وانێ کە عومەری بانگە بزان داخوا نەهاتۆتەوە. لا اله العالمین تۆ ئەوە وای زانم چۆن پێ و خۆتەوە عومەری دەترسم سبەینێ حەیان بەری لە پێش چاوی ئەو عالەمەیە. عەسان. بەڵێ بەڵێ مام کوێخا بەڵێ. دەمزانە داخوا دیاری عومەر نەهاتەوە. ئەوە هات لەو لا هاتەوە هاتەوە. هاتەوە. عومەر. عومەر. عومەر دەوەر. فەرموو فەرموو عومەر وەرە بابە وەرە. کوا دەگە خۆت. سلام علیکم مام کوێخا. سلام و رحمة الله و برکاته. فەرموو فەرموو فەرموو. ئەی ئەوە چیە؟ خوشکە بەخێرێ. سەرچاوە بابە وەرە وەرە دایکم. خوا بەخێرێ سەرچاوە. مام کوێخا تۆ چۆنی؟ خوا بەخێرێ سەرچاوە. خێرێ سەرچاوە. مام کوێخا وەزعت چۆنە؟ بەخوا. بەڵێ مام کوێخا. خوشکۆ لە بۆ چ هاتووە؟ ئەوە دەیڵێ ئەمما گوتن. چ دەڵێ؟ ئەوە گۆرانی بێژە مام شێخ نەتگوت گۆرانی بێژ چاکە بە من ڕازی نەبووی. خوا خوا هەوڵ. کوڕە عومەر لە من ئەوەس بێ. کوڕە عومەر لە بۆ چیەتم دەکەی؟ کوڕە من کەنجینم بە تۆ کوتوە گۆرە گۆرانی بێژی حافرەتم لە بۆ بێنە. کوڕە جا مام شێخ کوڕە مەجلی چێ بوو حافرەتیان نەبوو تۆ بۆ خاتری خوای بۆ دەنگێم پێ هەڵدێنی. لە بۆ نەڕە نەڕێم پێ دەکەی. مام شێخ ئەو سەردەمە نەماوە نەخۆ ئێستا گۆرانی بێژی ئێستا نیوەیان ئافرەتن. کاکە. کوڕە وی سەر تەلەفزیۆن. بەخوا ڕەگ ئەوە زانی بێ بۆ چێشت لێنان و شتی مێناوە. کوڕە ئەومە بۆ سەر تەلەفزیۆن و سەر فەیسبوک و تینتۆک نابێ. ئەمن لە بۆ مەجلیسێ خۆم دەوێ. مەجلیسێ مە مەجلیسێ پیاوانە هەموو هەموو ڕئیس عەشیرەت و پیاو ماقوول دێنە ئێرە سەعات ئەو خوشکێ ئاخوا بەخێرێ سەرعەت و چاوی. سەلامەتی مام چێخا خۆش بێ ئاخوا. خوشکێ بەس من. کاک عومەر ببورە مام چێخا. کاک عومەرە تۆ بۆ چ بۆ هێناومەکە مام چێخا ڕازی نییە من دەرکانە گۆرانی. وەڵاهی جا مام چێخا من ئەتۆ نەک دەنگم بتوانێ پێ خۆش بوو گوتم لەوانەیە مام چێخاش کێشەی نەبێ دەنا ئەگەر. وەڵاهی خوشکێ من ئەمن داعوایە لێ بردنمە ئەو عومەرە بڕەگی جێژ سەریشم دوو جاران لە کارەبای داوە هەر چالاکە ئەمن داوای لێ بردنمە ئەمن خەجاڵەتم کاکە وەڵاهی ئەمە گۆرانی بێژی ئافرەتم ناوێ ئەمە مەجلیسەکە بڕێک دیوان پیاو ماقوول و شتیوانەن داوای لێ بردنمە ئیشەڵا لە فرسەتێکی دا ئەگەر وانەیەک بوو پێی دەلێینەوە هەڕۆ هەڕۆ بەڕێ باشە مام شێخ. سەرچاوی بە خوشکی من یاخوا بەخێرێ سەحەت توک چاوی من سەرحەت مام شێخ. شتێکی هەیە بۆ حساب کە قەیدێ ناکا سەرحەت توک چاوی من خوا ئاگادارت بێ سەرچاوان بابە لا اله الا الله لا اله الا الله بە دەست عومەریەوە چۆنم پێوە. کوڕە ئەگەر ئەگەر ماون دە بێنە کوڕێ خۆم بەرە تۆ مام شێخە خەمت نەبێ نا خەمت نەبێ. کوڕە خەمی چم نەبێ سەعات. دووی سەردەمی پەیدا کردوون شاز. سەردەمی چۆن؟ وەک سەردەمی ئێستا دەیانڵێن ئەم بابەتە. ئافرەتە؟ نا نا پیاون. پیاون؟ پیاون. دە کوان؟ ئێستا دێن دە هەڕوو دە هەڕوو بیانهێنە لەگەڵ خۆ دە هەڕوو. ئێستا ئێستا. کوڕە هێندە وەخت نەماوە کوڕە سبحەینێ دەگەنە ئێرە میوانە. حەسەن کوڕە حەسەن. بەڵێ بەڵێ مام شێخە بەڵێ. کوڕە دە باشە باشە حومبەر بۆ نەهاتەوە کاتم لەبەر دەستدا نییە کات. مام شێخە حومبەری من میوانی وازانم لەگەڵم میوان دەڵێ هونەرمەند نازانم هێندە خەڵکی لەگەڵە. ئەوە دەچم دەخوا چێ و. دە هەڕۆ بەڵکو هەو بن بەڵکو حەیران بێت و گۆرانبێژی چاکی لەگەڵ بێت. مام شێخە. حومبەر. سلام علیکم. سلام ورحمة الله. فەرموون فەرموون تعال فەرموون. چێتی ناو چێتی. سێم هێناون سەردەمی لێڵە. فەرموون کاکە فەرموون. سلام ورحمة الله وبركاته یاخوا بەخێر بێن. سلام علیکم. کاکە بەخێر بێن سەر هەردووک چاوی من. کاکە بەخێر بێن بەخێر بێن سەر چاوی من. هەڕۆ حومبەر. هەڕۆ چاوانەشی بن ئاویان. حەسەن گیان ئاویان. وعلیکم حەسەن. با سافی کەم. یاخوا بەخێرن سەر چاوی من. دەبزانم چی بۆ دەڵێن بۆ مام شێخە ئەگە بەدڵی بن قبوڵ نەبێ. توانێ کە بەڵام ئەو دوو لینگە دە پێسنێ ناوتە لەگەڵ خۆت. دە ئەی ئێستا هەری دەیان تو سەردەمیت نایەن؟ ئەدەی سەردەمی تر با شێخە وەڵڵاهی بەیسە تو دەکوا. با بیڵێن دە با بیڵێن. ئیحازێکیان لێ دە با بیبێن بزانم داخوا یاخوا بەخێرە سەر چاوی من. ئەوە کاک عەلی عاشقە ئەوە شاعیرە ئایشە ئەوە عەلی عاشقە؟ عەلی عاشقە بەڵێ. وەڵڵاهی هەر لە ڕەنگ و ڕووی ڕا دیارە پێ دەچێ پێ دەچێ هەڵکڕوزاوێ هەر هەڵکڕوزاوە. ئەدی ئەهوە نێوی چییە؟ ئەوە هونەرمەند کاک ئارازە. مام شێخە ئاوەکەی بێنەوە. ئاوەکەت هێناوە؟ باوە ئاوێ بخۆم ئاوێ بخۆم ئاوێ بخۆم با گەروێ ساف کەن جا بزانم داخوا سەرێ کوێخای چۆن بەرز دەکەن لەنێو مەزرا. سەرێ کوێخای چۆن بەرز دەکەن لەنێو ئەو قەوم و عەشیرەتیدا دەوروبەریەکە دێنە پشت دەرێ. وا دەبێ سەری کوێخای بەرز کەنەوە سەری منیش بەرز کەنەوە چونکە ئەوە لەسەر من دەکەوێ گەر. ئەوە چییە؟ ئەوە عەلی عاشقە ئەوە شاعیرە. ئەوە شاعیرەکە؟ چۆن؟ باشە من شاعیرم بۆ چی نەبوونی مەجلیسێ؟ ئێ دا مەجلیسێکی زل و زەلام خۆ دەبێ خۆ شاعیرێکی شاعیریشم پێ دێ بەڵێ بە دەردی دڵی من نییە. دە کاکە شعری شتی هەڵکە بزانین داخوا شعری چەند کا عەلی خۆت بناسێنە بۆ عەلی عاشقم. کوێخا کوێخا کوێخایە شێری لەبەر هەڵنایە. شێر لەبەر کوێخای هەڵنایە. دە تخوا وە شاعیرە لە بۆم نەتێناوە. دەڵێ شێری لەبەر هەڵنایە و لە جیاتی ئەوەی بڵێ کوێخا لەبەر شێرێ هەڵنایە لە جیاتی ئەوەی شکۆ و وانەیشی شێر کوێخای گەورە کای خۆ خۆ حەیای پیاوی دەبا و بەس زیاد نەبی دەبوو خۆ لە شاعیری هێنابدا. سەعاتێکم پرۆڤە پێ کردووە لە دەرێ پێش تۆ ئەو خوایە ئەتۆ دەبت ئەسڵی شعرەکەی چۆن بوو؟ ئەسڵی شیعرەکەی دەڵێ کوێخا کوێخا کوێخایە لەبەر شێری لەبەر شێری هەڵنایە دەبوو ئەوەی بڵێ کوڕە ئەوەی نەنێ نێو مەجلیسێ. جەنابت کەسێکی لێ بوردەی لێی ببورە کوێخا و جارەش. کوڕە قەیدی نەدە جوان دانیشە جوان دانیشە مەجلیسەکە لێ عەیبدار مەکە. باشە ئەدی کوا گۆرانی بێژ؟ ئاراز ئارازی هونەرمەند با خۆ بناسێنی و بۆت بڵێ کوێخا. ئەوەی دەتگوت ئاراز دەنگ خۆش. ئەوە قیمەتی تەواو نا. ئا دە چاکە کاک ئاراز فەرموو. من ئاراز هونەرمەندم. ئاراز هونەرمەند چاکە. دەما بزانین هونەرەکەی ئەی جەنابت دێ بەس چییە؟ ماگوتن. دەی فەرموو. هەنار هەنار هەنارە هەنار نییە و هەنجیرە هەنار هەنار هەنارە هەنار نییە و هەنجیرە. باشە ئێستی هەنارە یا هەنجیرە عومەر ڕەبی خوات بە گژداچی تا من تێنەگەشتم لە لایەکی دەڵێ هەنارە لە لایەکی دەڵێ هەنار نییە هەنجیرە تخوا ئەوە گۆرانیە لە بۆ تەعامولت بێ تەعامول کۆپلەیەکی باوە کۆپلەکەی دیکەی بۆ بڵێ. هەنار هەنار هەنارە هەنار نییە و هەنجیرە بە کوێخای هەڵا دەڵێم ئاغا نییە و وەزیرە. باشە کاکە ئەتوو لێ وابڕە ئەوی دیکە با بیلێ. بیڵێ کاکە بیڵێ با سەرێ تۆش بێ. بە قورعان جا مام کوێخا ئەمن کابرایەکی کەم نیم. دەی دەی باشە قەی لێ ناکە خۆ ئەمە کەسێک هاتم بۆ ناوی. لە هەموو شوێنێکیش گۆرانیان ناڵێم ئەوە لەبەر خاتری جەنابت دەی دە چاکە ئەمە ئەمە لێ بەڵام قمێک ئاوێ نەخۆمەوە بەخوای بۆم نایە. ئاوەکەت بۆ سارد کەم؟ نا دەستت خۆش بێ جا گوێ لێ بێ. دەی. ئەمڕۆ بەیانی لە خەوێ هەستام ئەمڕۆ بەیانی لە خەوێ هەستام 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 ئەمڕۆ بەیانی لە خەوێ هەستام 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 هەستام. ئاکە ڕەبی هەرتوک چاوت دەرێن بریا لەوێ خەوێ هەڵنەستابای خەوێ مەرگێت با هەستاوانە بۆ دەرێ هەستەوە دەرێینێ سوێند بە خوای زیوا زیوا گۆرانی ماوە گۆرانی ماوە کاکە مەیڵێ پیاوی چاوە خەڵاتیان دەکەی کوێخا. خەڵاتی چیان دەکەم وەڵڵا گەر دەمانچەکە بێ بەسام زیاتر خەڵات دەکەم. هەستە کاکە، هەستە هەستە. باشە کاکە هەستە. هەتا ئەوەی گۆرانیانی بۆ بڵێ. دەی کاکە، دەی کاکە. بۆچی ناوتن بۆچی تۆ ماکرۆفۆن چۆن؟ وەڵڵاهی حەیای پیاوی لە من عوبان. مام کوێخا. باشە باشە و بەس زیارە نەبی. وەڵڵاهی مام کوێخا ئێستا هەر ئەوە هەن محمد باشە هەوە چ بوو هێناوتن کوڕە وەزعەکەم ناسکە خۆ دەنا هەنجڕ هەنجڕت دەکەم وەڵڵا. کوێخا ئێستا کاکە ئەوەی دە بەناوبانگن لە تیک تۆک و شتی وا هەر ئەوەن وەڵڵاهی شی هەی بەناوبانگ ئەوم بۆ هێنایە. ئیشم بە تیپ تۆپ و تیپ تۆپیە ئەمن چ ئیشم بەوێ قسەیەک دەڵێ هەنارە و یەک دەڵێ هەنجیرە. ئێستا هەر ئەوە هەیە کوێخا ئێستا تۆ دەتەوێت کوڕە چ بۆ هەوە بێنم؟ چۆن هەیە من نەمگوتووە فۆلکلۆریم لە بۆ بێنە. ئێ بە چاوان ئەویشم حازر کردووە. کوڕە کوێت حازر کردووە وەرە. هەر ئەو بانگیان کە. پێنج دەقەی دی ئەلێرەن لە دیوەخانە. مەجال نەماوە مەجالم لەبەر دەستی دانەماوە سبەینێ ئەوە بەیانی دەچم. میوان دەگەنە ئێرە کوڕە عومەر. هەتا حەسەنت چایەکی بۆ دێنی دێمەوە باشە. لا اله الا العالمین چەندە ئەها، پێی شوکرم. ئەوە دەڕۆم بە ئیجازەی جەنابت شەفا. ئەوە دەبڕۆ دەبڕۆ زوو وەرەوە زوو ئەوە دێم، وەرەوە. ئەوە وەڵی دێم. بڵێم خوا و پێغەمبەر چم لێ نەکرد داڕۆ دەی. فەرموون عمر. مام شێخ، فەرموویان کە. سلام علیکم. علیکم السلام و رحمة الله. مام شێخ. باشە لە وڵاتە. باشە. مام شێخ، مام شێخ. سلام علیکم. سەرچاوەکەم. یا خوا بەخێرێ. مام شێخ، گیان سۆری. سەرچاوی من. خوا بەخێر. اللهم صل على سيدنا لا لا استغفر الله استغفر الله. فەرموو، فەرموو، فەرموو. فەرموو، قوربان. مام شێخ، فەرموو، فەرموو. مام شێخ، خۆشەویست، فەرموو. فەرموو، فەرموو لای من، فەرموو لای شێخ. یا خوا بەخێرێ، سەرچاوی من. کاک نێوی چ بوو؟ کاک یاسین. کاک یاسین. کاک یاسین، یا خوا بەخێرێ، سەرچاوی. یاسین عەیرانبێژێکی بەناوبانگە. عەیرانبێژە. ئەدی ئەهوە؟ ئەوە، ئەوە کوڕە، ئەوە عەوڵای، ئەوە عەوڵای لاوکانی پێ دەڵێن. عەوڵای عەرەبی بەخێرێ. بەخۆ بە کاک یاسینی. هەر ئەگەر لە دوو ڕادیتم بروسکێکم پێ دەهات. ڕەنجانی حەیدی وەک بروسکەی پیرۆز بای. ئەنی مبارەک بایەکە. نایەڵم عەیبدار ببی. نە هەر ڕەنگ و ڕووەکەیان پیاوانە بوو. جا کاکە ڕەبی بەخێرێ سەرحەت و کچایی من. ئاگا لە وەزعەکەیە مسبێنێ میوانم دێ. میوانی دە پیاو مەعقولم دێ. دە بۆ خۆ دەزانن. لە وڵاتانی دەرەوەش ڕادێن. ئەمەش لێرە دەبێ پێشوازیەکی گەرمیان لێ بکەین. لەگەڵ پێشوازیەکەش پێم خۆشە دوو سێ گۆرانی بێژ و حەیرانێکی خۆش بگوترێ لە نێو مەجلیسێ. مۆرکی کوردەواری پێوە دیار بێ. ئێستا دەزانن چی دەوێ شوێخای؟ بەڵێ، بەڵێ، بەڵێ. بەڵێ قوربان. ئەوەی داوای دەکا ئەوەی بۆ بڵێ. جا ئەوی بەدڵە بێ ئەوڕۆ لە بۆ ئۆکەی دەکەم، یەعنی سەبحەینێ دەیلێت. ئەگەر ئەوەی ئەوڕۆ بەدڵم نەبێ سەبحەینێش نایلێ. دەجا ئەگەر حەیب نەبێ یەک و تێ هەڵکەن. ئەمە سەری شوێخای بە بەرزی ڕادەگری. ئەوم پێ خۆشە. ئەمەرت بەرە. هەر بە دەنگێ دەزانم. چ خەتایەک ڕووی ڕێداوایە ژیانایە بەینێکایە لێمکایە ناری کیژە خوردەیەی موی کریایەم گیانایە چایان داناس کۆرۆنایە زاری دەمت خۆم چەی خایان دانایە جانا تێیدا بەدڵیت بوو؟ ئەوەم بەدڵی بوو، بەس خۆ ناکرێ هەر ئەوە بێ. دەبێ تێستێکی کەشیان بکەم بزانم داخوا لە بۆ حەیرانان چۆنن. خۆ دەبێ حەیرانێکی کوردەواریش لەبێدانە. خۆش بێ. ئەگەر لەو هەوایانە بێ پێم خۆشە. ئەگەر ئی وا کوردەواری مۆرکی پێوە دیار بێ مۆرەکە ئی وا لێ دەبینێ ئاوەکیان بۆ بێنە عەرزە عەرزەک ئاوەکێ بێنە. ئەوە هاتم ئەوە هاتم. بەسەر قەبرێم داهایە شەماڵ بۆنی یارێ هێنایە ناماڵ هەرچەند جارێ تۆ بکەی یادێ بەخەڵبت بێنم دڵشادم هەرچەند جارێ تۆ بکەی یادێ بەخەڵبت بێنم دڵشادم. ئاخ تاکەی های وەک مەجنوون وێڵی هەردادم تاکەی های وەک مەجنوون وێڵی هەردان بم تاکەی غەمزەدەی کەسم هایای ئەری باری هیزرایان ئەیای نایەدەرەیان لەسەڕێ هەر چاوەڕوانی تۆمایە هەر چاوەڕوانی تۆمایە بەدەستی دڵەسیری لطفێکردنی مۆما لطفێکردنی مۆمایە لە دەراقی چەند گوڵ خوێنچەی شاری شۆیە گوڵ خوێنچەی شاری شۆیە شەدە مایان دەگەڵ بوون یانە دەگەڵ دەردانی مۆیە لەگەڵ دەردانی مۆیە. بەس ئەمن تەکلیفێکی دیکەشم هەیە. ئەو تەکلیفەی من ئەوەیە ئەگەر حەیرانێکی شتێ هەڵکەن ئاخر دەما حەیرانیشن هەبێ ئاخر ببێ حەیران. وەردەگرنەوە ئێستا من نازانم مام حەوڵا. مام حەوڵا ئەگە حەیرانی بزانی دەنا من حەیرانم. قەدیمیش هەر بیستومە دەڵێن ئەوی حەیرانێ نەزانێ هونەرمەند نییە. تێگەیشتووی دەبەرەدا. دەبینێ تێگەیشتووی دەبەرت مرۆ. هەرچەند دەنگی شل نووساوە. قەیدێ نا. بەڵام شتێکی شەرت لێ. نا نا دەبۆ لە نێو دەبۆ نێو مەجلیسەکەی. دەبا بزانین چی هەیە حەولیان مام حەوڵا. حەوڵای حەیران. چاکە دێ ئەڵا دێ بسم الله. هەی کیژۆڵێ لە بەیانی دەبانیا لە بانی دەسەر بەنێو هەرێکی ژۆڵێ لە بانی دەبانیا لە بانی دەسەر بەنێو هادە تخوا کیژۆڵێ پەرچەمە دەسۆرن تخوا مەیانێ لە خەنێ هاوە چەندانە ساڵێکیش دانیشتون لە ماڵی دەبابان بەخوا کە لە کار دەگۆڕن بە تاقی تەنێو ئای دەدەست کەسیان مەنێو. ڕەبی دەست و چاوت خۆش بێت. جا من بۆ ئەوەندەی تێگەشتم. جا لەسەر عەلی عاشقی ڕابێ لەسەر ئاجا ئەوانە. قەیدێ ناکا ڕەبی دەست و چاو خۆش بێ ئەو ئامادەکاری بکەن لە بۆ سبەینێ گەرویان لە بۆ چەوە کە بە زەیتی زەیتون هەنجوینیان لێ لەگەڵ زەیتی زەیتونیان بۆ خۆم هەنجوینە هەیە. لە بۆیە قورگیان سافی. کە عەبدوڵڵا هەنجوینی هەیە بۆ. ئەوە ئەو شەو دەعوەتی منە ناڕۆنەوە. بەڵام کوڕینە ئەتوو ئەو جەماعەتت ئەگەر وەدەرێنا هەر لە دەرێ چاوەڕوانن هەر ماوە. چاوەڕوانن. هەر چاوەڕوانن. بێجگە لەو هەموو شتە جوانەی لەوەی لەو بەرەو بەران هەڵواسراوە دەمەوێت لە پشت سەرێ کوێخای وتەیەکی هندە بە نرخی لێبێ هەرچی خوێندیەوە موچڕکێکی لە بنی پێی ڕابێ لە تەپڵی سەری وەدەرکەوێ. یەک وتەی زۆر بە نرخم دەوێ جا هەڕۆ ئەو جەماعەتەش هەمووان بان کە با بێنە ئێرە ڕیز بن ئەو پرسیارەیان ئاڕاستە دەکەم و لە بۆی جوابن دەنەوە ئەتۆش بڕێک هەڵکشێ ئەو کوڕانەش هەڕۆ بان کە حەسەن هەڕۆ باشە، من ئاوەکەی ئەو لەوە گەنج سەدەم. مەنجەش بان کە زانێ باشە. بەوێ حسێنیان کابرا گەنجی شەشتێکی دەزانێ. ئەهواناها بە چاوان کوێخا. لە تیک تۆک و شتی دا ئیتر شارەزان. بزانە گەر نەڕۆشتوم با جیاکەو بڵێ بە هەموو بێنەوە مەجلیسێ کوێخا. با سەرچاو. دە وەرن دەی دە وەرن خۆش کەن. دە بانگیان کە دە بانگیان کە ئەوە با دێن ئەو مام کوێخا، ئەوە پرسیارەش دێن. بکەم و نەجاتم فەرموون، بێ لە فەرموون. دەستان و. فەرموون کاکە، فەرموون. دە فەرموو کاکە. یاخوا بەخێرێنەوە سەرحەد کچانی من. داوای لێبوردنیشم هەیە گە بڕوکەک توڕە بووم خۆ هەر واشە سەردەمەکە وایە هەر یەکە لە هەوایەکی لێ دەکا ئەمن داوای لێبوردنم هەیە ئەگە بڕێکیشو لێ توڕە بووم بەڵام ئەوەندەیە حەقیقەتەکە ئەوەیە ئەوڕۆ بۆ مەجلیسێ من لەوانەیە پێویستم بە جەنابتان نەبێ ئەما بۆ یەک پرسیارێک با کردوونەتەوە. تێدەگەی کاکە کاک عومەر بەڵام ئەگەر ڕۆشتیشن هەرێکی خەڵاتێکیان هەر باشە بابە ها پرسیارێکم هەیە هەمووان و گوێ بۆ کوێخای خۆ ڕاگرن ئەوە دیوەخانە میوانی زۆر گەورە و پیامعقول دێنە ماڵێمان پێم خۆشە لە پشت سەرێ کوێخای ئالێرە لە بنداخی ئەو ئاسکەی بە بارتەقایە ئەوەندەی یەک وتەی زۆر بە نرخ بە ئاوی زێڕێ لە نێو تابلۆیەدا بنووسم وتەیەک بێ هەر کەسێکی هاتە ژوورێ چاوی بەو وتەیەی کەوت، بەو قسە جوانەی کەوت، موسڵکەشی لە بن لاقی ڕابێ لە تەپڵی سەری بچێتە دەرێ. ئەوەندە وتەکە بە نرخ بێ. دەبزانم چی هەتان وتەیەکی بە نرخ و قسەیەکی جوانتان پێیە. لێرە دەنووسین کوێخا کوێخای هەموو مەملەکەتە. ئەتوو دە باشە خەریک بوو حەینی دە نێو دمی من ڕاکێشی ڕەبی ماڵت نەشێ خۆ هەموو دەزانن کوێخا کوێخای مەملەکەتەیە. ئەمن دەڵێم یەک وشە بێ، یەک وتە بێ شتێکی بە نرخ بێ. دە ئەتوو کاشی من شتێکی خۆش بزانی وتێکی بە نرخت پێیە پێمان بڵێی. ئەمەیان دەڵێم مام کوێخا لێرە بە ئاوی زێڕین بنووسینەوە هاتم لە لای ئەو لایە کوێخا کوێخای هەمووانە. تخوا ساوە قسەی ئۆ خوایە ئەخر ئەوە. ئەمن داوای لێبوردن دەکەم مام کوێخا بەڕاستی. ئەی دێ ناکا بەس هاتووی لە لای ئەو لایە یا هاتووی لە لای ئەو لایە. یا لەو لایە ڕاستە؟ ئەو لا ئەو لا مام کوێخا ئەو لا. باشە باشە ئەو لا ئەو لایە چ فەرق دەکا کوێخا هەر کوێخایە کاکە ئەتوو شتێکی بڵێ. مام کوێخا دڵم لێرە نووسین مام کوێخا سەربەرز و پایەدار بێ. سەربەرز و هەر لە بۆ خۆ سەربەرز و پایەدارە ئەمن دەڵێم شتێکی بە نرخ بڵێن کوڕە شتێکی بڵێن نەگوترابێ کوڕە قسەیەکی بکەن هێندە وان دە کاکە ئەتوو بڵێ. وەڵاهی ئەمن پێم خۆشە لە پشت سەری مام کوێخای ئەو چوارینەی خەیامی زۆر جوانە ئەگە مامۆستا هەژاری موکریانی کردوێتە وە کوردی بەڵێ دەڵێ ئەو کۆشکی ملەی دەکرد لەگەڵ ئاسمانێ شاهانی دەکەوتەوە لە دەرک و بانێ دیم پەپوو سێمانەیەک لێی دەخوێنێ کوا بگرە و بەردە بەزم و ڕەزمت کوانێ. ئەی ڕۆ وەڵای ئەو چوارینە ئەوە خۆشە بەس بڕێک دوور و درێژە ئەمن ویستم مەعنایەکەی بپێکێ لە یەک وشەیدا مام حەوڵای مام شۆخا بۆ ئەمنی شتێک نەڵێم. دەی دەبی دەی دەبی دەی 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 دەبزانم. ئەوەی شۆخای خۆش ناوێ کوێرایە کوێری دایە. چۆن یەعنی چی یەعنی ئەوە جا باشە خۆ چی شێ چێ لێ کوێ خای خۆش نێ تۆ لە خۆ ئەو فەتە فەتە دەست چێ ئا وەڵاهی لە بەر بەرزی چێ نەبا ئێستا پێم دەگوتی بەس قەی ڕازی نییە کاکە ئەوە هەرچی کوێ خای خۆش ناوێ چێ هەیە کوێ خای خۆش نەوێ ئا مام عەوڵا. باشە ئەوە لە هەمووانم پرسی هیچیانم بە کەیفێ نەبوو مام عەوڵا تۆ ماوی ئەگە وتەیەکی بە نرخ و کورتت هەیە پێم بڵێ. دەست خۆش کوێخام خۆش بێت. قوربان ئەو وتەی من لە پشت سەری خۆت بنویسیەوە تێدەپەڕی. چۆن تێدەپەڕێ یانی چی؟ مانایەکەی چیە؟ قوربان ئاغابی تێدەپەڕی کوێخابی تێدەپەڕی گاوانی گوندی بی تێدەپەڕی پاشا بی تێدەپەڕی سەرۆکی وڵات بی تێدەپەڕی قوربان هیچێک لە گۆڕێ نامێ هەمووی تێدەپەڕی. ئەو حەقە بە زێڕ بنووسێ. خوای بە زاتی خوای ئەو وتەی تۆ زۆر بە نرخە دەزانی بۆ؟ جا گوێی لێ بێ مام حەوڵا بۆی هەموو عالەمیش بزانێ سوێند بە خوای لە پشت سەری خۆم قومبەری دەنێرم بە ئاوی زێڕێ لە نێو تابلۆیەکیدا بە جوانی بنووسێ تێدەپەڕێ هەرچی هەیە و نییە لەو دنیایەیدا تێدەپەڕێ دڵت خۆش بێ هەر تێدەپەڕێ دڵت ناخۆش بێ هەر تێدەپەڕێ بەڵام موسیبەتت بە سەر دێ دەبێ خۆڕاگر بی هەر تێدەپەڕێ دڵت زۆر خۆش بێ پێ بکەنی هەر تێدەپەڕێ وەڵاهی وەکوو کوتت ئەو کورسیەی کوێخاش و ئی هیچ دەسەڵاتدارێکی لەسەر ئەو دنیای هەتا سەر نامێنێتەوە چ فەقیر بی چ دەوڵەمەند بی هەمووی تێدەپەڕێ ئەوەی کە دەمێنێتەوە ئیشی چاکە و پیاوەتی و ئەعمال و ئینسانیەتە.